سريلانكا. خاكي خير وبركته بروبوم درجيك كريك دو صد صالة بوا بن اجتماني برهم هناني يكل خواردنا وسرك يكاني مروف اويش چايا لا كلتوري كردواري خوماندا بيانيان لقل نانو ماستو هلكو هر خوارنكي بياني دا چایکی قطرانی و بگرهندیک جار دوان و سیانیش بگرمو گوری دخوینوا جا گوتراوا اگر دتوید چای باش بخویتوا دبه چای سیلون بخویتوا استا ایمه لسیلونین واتا لسریلانکاین لنیو جرگی کلگکانی چاوا پیشانتان ددین که چای سیلونی بتام چون برهم دهندره و چون دهندره بو حریمی کردستانو ایو نوشیده کن لدامینی چاکانی سریلانکا او شوینی که خلقی ولاتکا پیدالین اپ کانتری و تا سروی ولات تا چاو بردکات کلگی پر لگلای سوز دبینید کچان لبرهم دهند رید دارم با یک لو کلگانی چای براندی که کردی لبرهم دهند رید کچای جیهانا خان مسریلان که کریکارکانی کلگکا به نریتی آینی خویان به خیرهاتنم دکنو برکتی خویانم پیددن پوانشواری لطول 6 سالی تمنیده لگل کمترین زانیاری لسر کردستان کچی 25 سالی تمنی بدم گورانی گوتن لگل چینی نوی امگلای چاین برای کردوا که با براندی که کردی لدکرینوا ایشک که وک پیشه اکی میراتی لباو با پیرانی و بوی باوتو بینیان لکجر حوت بو حوتو سی خلک دین بو کلگا سرطان اندخوین دواتر دین دست بکردکین دست بلی کردنوی گلا کندکین لسر مانا گلای باش لب کینو تا کنیو رو یک جار پیشوردگرین بو اوی چایک بخوینو دوی پشوکا تا کنیو رو خریکی کوکردنوی گلای چا دبین لهمان زون بو کارگا ام داری دستوان بپی ازمون بکردهینین و کلی ول تا کو بزانین همو گلاکان لیک استپ کینو بم داره دزانی برزو نزمی نکوتو تسر استی کلگا کم للقه گلا زور لکرابی تاو للقه که دی که کم میجو چا لسریلانکا دا گارتو با سالی 1825 اوکات سریلانکا که بسیلون ناسرابو لجردستی حکمرانی بریتانیا بو اوان توی چان لچین و هندستان هینا و لمولات چان دیان. استا بو بنعمتک که نزیکی 222 هزار هکتاری خاکی اولاتا بگلای چادا پشراوا. زور بی کرکارکانی کلگ چای یکان جننو خلکی گندکانی دوروبری کلگ کانن. ببروی سریلانک یکان چا دیاری سریلانکای بو جیهانو. بو اوی گلای چا چایکی باشتری لی دروس بکرید دبید با پنجه نرمونیانی خانمک لی بکرید توا ایما ورزه کی گرمای زورباش من هیا لگل گرما بارانش من هیا بنزیکی روزانه باران من هیا لگل ایده تشکی خوریش هبونی امانه لی که داوای کردوا چایکی کوالیتی برز من هبید جیاواز لزوربه ولاتانی دنیا و بی بکرهنانی مقصد به یک پنجه گلا باشکان لیده کرینوا. کریکارکان که دبیت نیورو هرچند گلاین کوکر بیتوا با سر پرشتیارکان دهنن. کشی گلا کوکراوکان پیوانه دکرینو با اوی کری روژانکان ور بگرن کمترین کریش ده دولاره. دوی اوی پردکان بطال کرن همویان کشران که
چند کیلویان بلای گلا کوکردو تو هر یک لکری کار کرد که زور به هر زوریان از که دو کیلویان کوکردو با دواتر دوباره بطال کرانو لفرده دیکه دا کوکرانو و هشت کیلو خرانو هر فرده اما بود چی لبره وی که بقی ستاندردی اوان اگر لحشت کیلو زیادتر لنیو هر فرده اگ دا بمینه تو تاکو دا گاتا کارگا رنگا کاریگری لسر کوالیتی گلای چا کام کاتو تیگ چک گویا دا به هشت کیلو تی دا به ایدی سامان همو کوکرانو تو او وجبه استاد نردرید با کارگا دوی اوی گلای چایکان دهن رینا کارگا سرپرشتیارێک لە بەردەمی کارگەکە هەڵسەنگاندن بۆ باشی و خراپی گەڵاکان دەکات. گەڵای باش ئەوەیە کە بە لولدانی نەدڕێ. ئیدی پرۆسەیەکی دوورودرێژی دروستکردنی چای ڕەش لێرەوە دەست پێدەکات. بەهۆی داخوازی زۆر لەسەر چا ئەم کارگەیە ساڵ دوازدەی مانگ 24 کاژێر بە بێوەستان کار دەکات. مانگانا 100,000 کیلوی چای ڕەش لەم کارگەیە بەرهەم دەهێنرێت و دەڕوات بۆ بورسی چای سریلانکا. گەڵایەکان کە دێنە نێو کارگا یەکەم هەنگاو وشکیان دەکەینەوە لە نێو ئامێرێک بە هەوا کە بۆ ماوەی نۆ بۆ 12 کاژێری پێویستە. دوای ئەوەی کە وشک بوونەوە دەیان خەینە نێو ئامێرەکانی ڕۆلەر دواتر نێو ئامێری گەرمکردن ئینجا دەیخەینەوە نێو ئامێرەکانی شێدارکردنەوە لەسەرەوە دوای ئەوەی گەڵای چایەکان ڕەنجیان ڕەش دەبێت قۆناغ بە قۆناغ دەهێنرێن بۆ ئەم ژوورە. ٢٣ پلەی تۆ چامان بۆ دەردەچێت کە لێرە قەبارەی جیاوازیان لێ زیادەکەینەوە لە بچووک تاوەکو و درشت. ئەم ئامێرانە وەک بێژینگن نێو تۆچاکان پاک دەکەنەوە لە هەر مادەیەکی دیکە. بەم زۆرە بەدەست دەیبژنین بۆ پاککردنەوە و جیاکردنەوەی قەبارەی جیاوازی تۆچا لە یەکدی. اما گەڵایەکی سەوزی جوانە کە چایەکی ڕەش ڕەشی لێ دروست دەکرێت بەپێتان بڵێم چۆن و چۆن ئەم چا ڕەشە لەم گەڵا سەوزەوە بەرهەم دەهێنرێت دوای ئەوەی گەڵاکە وشک دەکرێتەوە لە ڕێگەی چەندین ئامێر بە پرۆسەی دروستکردنی چادا تێدەپەڕێت ئەمە هێشتان گەڵایە دەگاتم قۆناغە لە شوێنێکی ئاوە بۆ ماوەی دوو کاژێر دادەنرێت وا گرمی پێوێک لە نێو چاکەدا دادەنرێت بۆی پلەی گەرمی بپێورێت لە ماوەی دوو کاژێرەدا کارلێکی کیمیایی لە نێو ئەم گەڵایەدا ڕوودەدات و کە پێی دەگوترێت ئۆکساندن و ماوە پلەی گەرمیەکەی دەپێورێت کە نابێت لە 85 پلەی فاهرەنایت تێپەڕ بکات ئێستا ئەمە گەیشتۆتە 90 پلە کە ئاوە دەگاتە سەروی 85 خێرا ئامێرەکانی ئێرە ئاو دەپرژێنن بۆ ئەوەی سارد ببێتەوە نێو گەڵاکان و پلەی گەرمی دابەزێت تاوکو دوو کاژێرەکەی خۆی تەواو دەکات و پلەی گەرمیەکەی لە 85 پلەی فاهرەنایت جێگیر دەبێت ئەو کاتە دەزانن کە ئەم گەڵای ئیدی بۆتە چایەکی ڕەش و ئامادەیە بۆ پرۆسەکانی دواتری دروستکردنی تۆچە. لە دوای تەوابوونی پرۆسەی دروستکردنی تۆی چا لە گەڵاکان لەم کارگەیە 24 جۆری چای ڕەش بەرهەم دەهێنرێت. لە قۆناغی دوای ئەوە فەردەی تۆچایەکان دەهێنرێت بۆ ئێرە. ئەمە کارگەی دووبارە دڵنیابوونەوەیە لە کواڵیتی چایەکە و پاکێجکردنیەتی. ئەم کارگەیە کارگەی کۆمپانیای ئەکبەر برادەرسە. کۆمپانیایەک کە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ ساڵی 1864. بە کۆمپانیای هەرە گەورەی هەناردەکردنی چای سیلۆن بۆ وڵاتانی دەرەوە هەژمار دەکرێت. چای جیهان کە براندێکی کوردیە لە ساڵی 1992ەوە لەگەڵ ئەم کۆمپانیا گەورەیەی سریلانکا هاوبەشە. هەر لێرە لە کارگەی کۆمپانیای ئەکبەر برادەرس چای جیهان دەنێردرێت بۆ هەرێمی کوردستان. 32 ساڵە کۆمپانیای جیهان زیاتر لە 15 جۆری چا بە بۆن و تامی جیاواز لە سریلانکاوە بەرهەم دەهێنێت و کە بە نێوبانکترینیان چای بۆندار و چای بەهێلن. بەرپرسانی ئەم کۆمپانیا کوردیە بەردەوام چاودێری کواڵیتی چایەکە لە ناو جەرگەی سریلانکاوە دەکەن. دەتانم پێتان ڕابگەینم کە ئێمە لە ماوەی ئەم ساڵانە توانیمان لە بۆ 15 وڵاتی دنیا بەرهەمەکانمان هەناردە بکەین. کۆمپانیای جیهان لەگەڵ کۆمپانیای ئەکبەر برادەرس بە بەردەوامی
نوێگەری هەبووە لە بەرهەمەکانی و کۆتا بەرهەممان ئەم چایە کە دەبینن کە ناومان لە ناوە چای خێزانی و ئەمە ئەو بیرۆکە لەوە هاتووە کە بینیمان لە بازار خێزانەکان چایکی پلاستیکی کیسەیەکی پلاستیکی ببورن کیسەیەکی پلاستیکی چای تێدەکەن بە بەکاردێنن کە لە ڕووی سەلامەتی زۆر تەندروست نەبوو ئەمە هاتین چایکمان دروست کرد ئەم چاکە دەیبینن کیسەکی دۆستی ژینگەیە لە ڕووی تەندروستی سەلامەتە هیچ زیان بە ئەوانەیە کە چا دەخۆن ناگەینیتن و پێتان ڕادەگینم کە بزووترین کات ڕەوانەی بازارەکان دەکرێتن و لە خزمەتی کڕیارەکان دەبیتن ئەمە ژووری چایە لە کۆمپانیای ئەکبەر برادرس. لێرە چایەکان بە چەندین بۆن و تامی جیاواز دروست دەکرێن. هەفتانە 10,000 جۆری چای جیاواز دێتە ئەم ژوورە و نزیکەی 3,000یان لەلایەن پسپۆڕە بەتەمەنەکانی ئەم کۆمپانیایەوە تێست دەکرێن. تێستەکەش بەم جۆرەیە. کاری ئەمە وەک تاقیکەرەوەی چا دەبێت هەموو وردەکاریەکان بزانین. بۆیە چایەک فڕ دەکەین بۆ بەشی سەرەوەی نێو دەمان دواتر بەسەر زمانمان بە یەکسانی دەپڕژێ و واتە بە بەشی سەرەوەی سەر دەمان دەکەوێت و دەپڕشێتە سەر زمانمان بە یەکسانی بۆیە هەستمان بە تەواوی تامەکەی دەکەین لێک کاتە بۆ ماوەی چەندە تێستی کواڵیتیەکانی چا دەکەی؟ 49 ساڵە بەرز پیتەر باسی ئەم وێنەیەم بۆ بکە ئەمە لە یەک وێنەدا هەموو جۆرەکانی چای سریلانکا پیشان دەدات سیرکە ئەمە کوپێک چای کاڵە و ئەمەیان کوپێک چای تۆخە ئەمە ڕوونی دەکاتەوە کە چای سریلانکا لە چیاکان پێدەگات لەگەڵ بەرزایی و دورکەوتنەوە لە ئاسی ڕووی دەریا چایەکە کاڵتە دەبێت و هەموو کواڵەتی دەگمەنەکانی تێدایە ئەمە بەرزترین خاڵی سریلانکایە کە دێتە خوارەوە بۆ ئاسە ناوەندیەکان چایەکە تۆختر دەبێت ئەمە ئەوەیە کە ڕۆژهەڵاتی نێوەڕاست و کوردەکان و ئێرانەکان دەیانەوێت چایەکی خست سریلانکا لە سەدا هەفتەی چایەکەی ئەمەیە هێواش بە هەنگاوی زۆر بچووک دەسمان پێکرد تا وردە وردە گەورە بووین لەگەڵ کڕیارە باشەکانمان بۆ ماوەی 30 ساڵە بووینەتە یەکەمین لە هەناردەکردن لە سریلانکا و لەگەڵ گروپی جیهان ماوەی 30 ساڵە هاوەهەنگیمان هەیە و کار دەکەین بەیەکەوە و ئیشی باشمان کردووە ئێمە باشترین کواڵیتی هەناردەی هەرێمی کوردستان دەکەین لە نرخی زۆر بەرزەوە تاوەکو نرخی کەم کە هەموویان زۆر باشن و هیچیان کواڵیتیان نزم نییە بۆ ئێمە ڕاستەکەی بڵێم کە بازای ڕۆژهەڵاتی نێوەڕاست زۆر گەورەیە زۆربەی بازرگانیەکەمان لە بازارەکانی ڕۆژهەڵاتی نێوەڕاستە کواڵێتی چاچەندە گرنگە ڕێگەی ئامادەکردنیشی بەقەتەوە گرنگە بۆەوەی چێژی ڕاستەقینەی چایەکە بکەیت چا ئێمە لە سریلانکا ئێستا لەگەڵ بەڕێز کۆمارسینگهاین کە ماوە 41 ساڵە لە نێو جیهانی چادا کار دەکات و کەسێکی تەواو شارەزایە لە تامی چایەکان ئێستا ئەو پێمان دەڵێ کە ڕێگە ڕاست و دروستەکەی ئامادەکردنی هەر چایەک بە تایبەت چای سیلۆن نی سریلانکی چۆنا Can we start how we can prepare like the good tea? Good, good. Basha. Like it. Do mulak cha. هەڵبەت ئەمە بە پێی خواستی خۆتە چەند حەز دەکەیت تۆ چا بخەیتە نێو قۆریەکەوە هەڵبەت قۆریەکەی ئێمە لێرە دامان ناوە بە بەتاڵی و لە دوایەوە ئاومان کوڵاندووە ئاوەکە دەخینە نێو قۆریەکە واتە لەگەڵ تۆچاکە تێکەڵی دەکەین و نایخینە سەر ئاگر بۆی ئەمە دووبارە بکڵێنەوە بەیەکەوە تەنیا ئاومان کوڵاند لەگەڵ تۆچایەکە لە نێو قۆریەکدا تێکەڵمان کرد
For how long are we going to live? 3 minutes. سي خلك بجيدي هيلين. وافتر وي غونا يا دواي سي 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 خلكك كتوابو بملاكك توتشاكا تيكل دكيد لني قوريكا اوا تيكي دديت بو اوي رنگك زياتر بلاو بيتوا انجا دواي اوا هر چند دتوت چاكا توختر بيت بجيدي هيلي او كاتيك حستك تواو رنگي او چايا كدتوت كبا گشتي دلن بو پنچ خلك گونجاوا تندرستا او د کې وته سر خود انجا با چاپاله وک دادنې تو چای کده خې ته نیو کوپکاو نو شي ګانتی دکې اما ریګي راست درستی اما د کړدنی چای بو او هم تام راستقینه کې بکې او همیش بلې سودکانی نی او چای چای کله دستینه داتو و یعنی سودی بو تندرستی تو شبه نه ګو ریګي کې اما چا د کلینین تو چاو او ته کول دکینو لسر اگر بو ماوي کی زور بجی دیلی اما راستنیه سریلانکا پلیسی میهه لسر استی جیهان که زورترین چه هنرده دروده کد. لسال 2023 نزیکی 242 میلیون کیلو چه هنرده کراو که نزیکی 33 میلیون کیلویان با عراق و حرمی کردستان هاتوا. به پیداتا جیهان یکان خوارنوی چه رشی سیلون لرزبندی سیم باشترین خوارنوی به کحولی جیهان دایا. امش لبر اویا خوارنوی چای سیلون سود به تندرستی جستهی و درونی مروف دگیند. لدیارترین سودکانشی پیشگیری لخانه شرپنجه یکان، نخوش یدرش خاینکان و کم کرنوی کولیسترولو. هروها یرمتی دانی کار کردنی ریخولکانو و یرمتی دانی مروف با حسانوه. و با آماده کردنی کپک چای سیلون پیویز به نزیکی 25 گلای چادکات. پیام سربس رو داو سریلانکا